ئازیزانم سڵاوتان لێبێت سەعات حەوتەوە گەڕاینەوە لاتان ئەمڕۆش بە کۆمەڵێ بڕگە و بابەتی جیاوازی سەردەمیانی تەندروستی هاتوینەتە لاتان بە هاوکاری ڕاسان. ڕاسان سڵاو لێبێت. سڵاو لێبێ ڕاسان، تۆ باشی شکور؟ زۆر باشم لە خوا تەندروستی بەزیادە چۆنە؟ زۆر باشم هەموو شتێ باشە. یاخوا باشی. سڵاوتان لێبێ خۆشەویستانم، هیوادارم ئێوەش هەموو کات دڵخۆش و تەندروست باش بن. ئەم ئێوارەیەش گەڕاینەوە بۆ خزمەتتان بە بابەتێکی جیاواز و تەوەرەیەکی جیاواز لەگەڵ هاوکارم ڕاسانم. جا ئەمڕۆ بابەتێکی جوانمان وروژانەوە و باس لە بابەتێکین کە لەوانەیە کەم لە ئێمە یا لە کەسوکاری ئێمە ئەم نەشتەرگەرییان ئەنجام نەیابێ. لەوانەیە یاخود مناڵێکمان هەبێ لە ژیانە یاخو خۆمان لە مناڵیە ئەم نەشتەرگەرییەمان ئەنجام مابێ. باس لە چیەکەین؟ باس لە لەوزەتێنەکان ئەکەین و بە تایبەتیش باس لە ماکەکانی پاش لابردنی ئەم لەوزەتێنانە ئەکەین. و سەرەتا باس لەوەکەین کە ئەم لەوزەتێنانە گرنگیان چییە بۆ ژیانمان و فرمانیان چییە لە ژیانمانا. پسپۆڕی تایبەتمان لەگەڵایە بە بابەتەکە و بە وردی ئەدوێین و کۆمەڵە پرسیاری زۆر زۆرمان هەیە و ئەمانەوێت جوابی تەواوەتی و وەڵامی باشیشمان دەستکەوێت لە دکتۆرەکەمان. جا ڕاستان بە شێوەیەکی گشتی لە ناو کەسوکارا زۆر جار ئەکرێ بە سوعبەت ئەڵێ چ نەشتەرگەرییەکە کردووە پرسێ یا ئەڵێ ئایا پێشتریش نەشتەرگەریەکە کردووە؟ ئەڵێ ئا لەوزەتێنم کردووە، ئەڵێ جا ئەوە کەی نەشتەرگەریە حساب نییە، بەڵام لە ڕاستیا لابردنی لەوزەتێنەکانیش هەر خودی خۆی نەشتەرگەریەکە. جا وشەی لەوزەتێن کاتێک کە بە دوای وشەکەیا چووم بریتییە خۆی کەلیمەی لەوز لە زمانی عەرەبیا بە واتای بڵێین دەنکێک لە بادەم دێ و ئەینەکەی کۆتاییش بە واتای دوو دانە بۆ لەبەرەی دوو دانە لەم لەوزە هەیە لە بەشی پشتەوەی قوڕگا بە شێوەیەکی گشتی. ئەرک و فەرمانیان چییە؟ ئەرک و فەرمانیان بریتییە لە بەرگریکردن لەو بەکتریا و لەو بابەتە زیانبەخشانەی کە داخڵی کۆئەندامی هەناسە و ڕێڕەوی قوڕگ و لوت و گوێ بن. بە شێوەیەکی گشتی وەکو دوو سەربازی توند و بەهێز لێیا وەساون هەر شتێ بێت نایەڵن یەکسەر بڕوا، لێپێچینەوەی لەگەڵا ئەکەن ئایا تۆ زیانە بۆ جەستە هەیە یان نییە و ئەگەر بزانن زیانی هەیە شەڕی لەگەڵا ئەکەن. جا ئەم بابەتی لەوزەتێنە لە ناو مناڵانا زۆر زۆرە هەر وەکو ڕاسان ئاماژەی پێیا دوایی بەشێ لە پرسیارەکانمان تایبەتە بێ بە بەوەی کە بۆ ئەم نەخۆشییە بۆ لابردنی لەوزەتێن واتە نەشتەرگەریەکە لە منداڵانا زۆرتر ئەکرێ. با بچینەوە لای باسی هەواڵەکانمان وەکو ئەم ڕۆژێ کۆمەڵێ هەواڵمان ئامادەیە پێم خۆشە بچینە لای هەواڵێک تایبەت بە هەوکردنی ئەم ئەندامە فەرموون با پێکەوە بڕۆین لای ئەم هەواڵە. توێژینەوەیەکی نوێی زانکۆی کامبریج کە بۆ ماوەی 12 ساڵ لەسەر 18,000 منداڵ ئەنجامدراوە، پەردەی لەسەر پەیوەندییەکی ڕاستەوخۆ لادا لە نێوان هەوکردنی دووبارەی لەوزەتێنەکان و خاوبوونەوەی گەشەی جەستەیی و ژیری لە منداڵانا. توێژینەوەکە ئاماژە بەوە دەکات، ئەو منداڵانەی ساڵانە زیاتر لە پێنج جار تووشی هەوکردنی تووندی لەوزەتێنەکان دەبن، ئاستی گەشەیان بە ڕێژەی 20% خاوتر دەبێت بە بەراورد بە هاوتەمەنەکانیان. زانایان ڕوونی دەکەنەوە کە کێشەکە تەنها لە ئازار و تادا نییە، بەڵکو گەورەبوونی لەوزەتێنەکان دەبێتە هۆی دروستبوونی تەنگەنەفەسی لە کاتی خەودا. ئەم دۆخەش وادەکا ئۆکسجینی پێویست نەکاتە مێشک و جەستەی منداڵ لە کاتی خەودا کە کاتی سەرەکییە بۆ دەردانی هۆرمۆنی گەشە. جا ڕێکخراوی تەندروستی جیهانی جەخت دەکاتەوە لەوەی خەوی پچڕ پچڕ بەهۆی گەورەیی لەوزەتێنەکانەوە دەبێتە هۆی کەمبوونەوەی سەرنج و تێکچوونی ڕەفتاری منداڵ کە زۆر جار هەڵە بە هەڵە دەستنیشانەکرێ وەک پەشێوی فرەجوڵەیی و کەمی سەرنجی دەستنیشانەکرێ. لە لایەکی ترەوە توێژینەوەکە دەریخستووە کە کۆبوونەوەی بەردەوامی بەکتریا لە ناو کونی لەوزەتێنەکانا ئەبێتە هۆی کۆئەندامی بەرگری هەمیشە لە دۆخی ئامادەباشیا بێ. ئەمەش وزەیەکی زۆری جەستە بەفیڕۆ دەدا کە دەبوو بە گەشە بەکاربێ. پزیشکان هۆشداری دەدەن کە ئەگەر منداڵەکە نیشانەکانی وەک پرخەپرخی شەوانە و هەناسەدان بە دەم و ماندوێتی بەردەوامی هەبوو، پێویستە بە زووترین کات سەردانی پزیشکی پسپۆڕ بکات. جا ئازیزانم لەم هەواڵەیە خاڵێکی زۆر جوانی وروژان ڕاستان باسی لە لەوزەتێنەکان کرد، باسی بەشێک لە فرمانەکانی لەوزەتێنەکان کرد کە فرمانەکانی چییە. ئاماژەی بەوەیە کە وەکو دوو سەرباز لە گەروومانە لە قوڕگمانە ئەوەسن، هەرچ بەکتریایەک هەرچ ڤایرۆسێکی تایبەت بێتە جەستەمانەوە یارمەتیات و ئەیگرێت و نایەڵێ بڕوات و هاندانی بەرگری جەستە و خانەکانی بەرگری جەستەمانەکە و زۆر فرمانی گرنگتری هەیە. جا یەکێک لە هۆکارەکانی کە یارمەتیدەرە بۆ ئەوەی کە نەشتەرگەری ئەنجام بدرێت و ئەم لەوزەتێنانە لا ببرێت، یەکێ لەوانە ئەوەیە کە ئەم لەوزەتێنانە لە ماوەیەکی زۆرا بە بەردەوامی تووشی هەوکردن ببنەوە بە هۆکارە جیاواز جیاوازەکان و بە تایبەتیش لە مناڵانا یاخود گەورەبوونی لەوزەتەنەکان کە لەوانەیە کێشەی پرخەپرخ و کەم خەوی و خەوی پچڕ پچڕی بۆ دروست کا. زانایان لەم توێژینەوەیە باسیان لەوە کردووە کە ئەم خەوی پچڕ پچڕە خۆی بۆ خۆی زیان بە گەشەی مناڵەکە ئەگەیەنێ. بۆچی؟ چونکە بەس تەنها لە کاتی خەوا هۆرمۆنی گەشەی تایبەت بە مناڵەکە دەرئەدرێت، کاتێک کە ئەم خەوە پچڕ پچڕەی هەیە هیچ سوودێ لەوە لەو خەوە نابینێت و ناتوانێت بە تەواوەتی هۆرمۆنی گەشەی کار و فرمانی ئەنجامی تایبەتی خۆی ئەنجام بدات، بۆیە لەو کاتەیا مناڵەکە گەشەی کەمترە بێ بە بەراورد بە هاوتەمەنەکانی خۆی، بۆیە یەکێک لەوانەی کاتێک کە پسپۆری تایبەت بە بابەتەکە بڕیاری ئەوە ئەیات کە ئەم لەوزەتێنانەی بە تەواوەتی بۆ لابا، یەکێک لەوانە ئەوەیە کە مناڵەکە تێکچوونی خەوی هەبووبێت یا خەوی لێ نەکەوێ یاخود خەوی پچڕ پچڕ بێ کە بە دڵنیایی ئەمە کاریگەری ئەکاتە سەر داهاتووی بۆ لایەنی گەشەی مناڵەکە لەگەڵ. ڕاستان هەر سەبارەت بەو باسەی تۆ بەدواداچوونم بۆ بابەتێک کرد ئەڵێ بۆچی لەوزەتێنەکان لە مناڵانا زۆرتر هەڵائاوسێن؟ پرسیارەکە ئەوەیە لە مناڵاندا بە شێوەیەکی گشتی هەستیارییان زۆرترە یەعنی ئەگەر ئەم سەربازانە لە تەمەنی گەورەییا توانای بەرەنگاربوونەوەی شەڕیان هەبێ، لە منداڵییا بە هۆکاری ترسی ئەوەی کە جەستەکە جەستەیەکی مناڵە زۆر هەستیارترن، یانی بچووکترین تەنی نامۆ، بەکتریا بێ یان ڤایرۆس بێ کە بچێتە ناو گەرووەوە ڕاستەوخۆ بەهێز ئەبن، ئینجا ئەم هۆکاری ئەوەی کە زۆر جار لە کاتی نەخۆش کەوتنا، کاتی تف قووتدانا بە دیاریکراوی یان خواردنەوەی شلەمەنییەک هەست بە ئازار ئەکەین لە قوڕگمانا، هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆی ئەم دوو سەربازە ئامادەباشییەکی باش ئەکەن، خۆیان توندوتۆڵ و بەهێز ئەکەن، کۆمەڵێ ڕیشاڵی زۆر ئەچێتە ناو ئەم لەزۆتینانەوە وا ئەکا لە کاتی تف قووت دانا یان شت خواردنەوەیا هەست بەم جۆرە ئازارە بکەی. بەڵێ. ئەمەیە کە بە شێوەی گشتی ناڕەحەتیەکە دروست ئەکا لە تەمەنی مناڵییا. بەڵێ جا ڕاستان لێرەیا پرسیارە دروست ئەبێ لەوانەیە زۆرێک لە هاوڵاتیان و دایک و باوکان هەمووی ئەو پرسیارەیان بۆ مناڵەکەیان دروست ئەبێ ئەڵێ کاتێک کە مناڵەکەم نەشتەرگەری لابردنی لەوزەتەنەکان ئەنجام بات ئێمە باسی کۆمەڵە فرمانی گرنگمان کرد کە بەشێکی گرنگی بەرگری جەستەیە ئەی ئەگەر ئەم لەوزەتەنانە لابات دوایی بەرگری جەستە مناڵەکەی ئەی بەرگری جەستەی چۆن ئەتوانێت چۆن بەرگری بە بەرامبەر بە ڤایرۆس و بەکتریا جیاواز جیاوازەکان ئەبێ؟ بە دڵنیایەوە لەگەڵ پسپۆڕی تایبەتا ئەدوێین باس لەوە ئەکەین و جوابی یەکە بە یەکەی ئەو پرسیارانە ئەیینەوە لەگەڵمان ئەبن بۆی دواتر جوابی بەینەوە بەڵام ئێستا ئەتانبەینە لای یەکێک لە هەواڵەکانی تر کە باس لە شتێکی تەواوی ڕۆژانەمان ئەکەین کە بەڕاستی بەداخەوە لە ئێستایا بە بەشێکی زۆر بەسەر گەنجەکانمانا بڵاو بۆتەوە و بڕێکی باش لە گەنجانمان خوی یاوەتە بەکارهێنانی vape و جۆرە جیاوازەکانی vape کە چەند جۆرێکی زۆر جیاوازی هەیە کە بەداخەوە توێژینەوەیەک ئەنجام دراوە باس لەوەکا کە ئەو هاوڵاتیانەی یاخود ئەو گەنجانەی کە vape ئەکێشن مەترسی توشبوونیان بە شێرپەنجەی گەروو زیاترە بە بەراورد بەوانەی کە هیچ جگەرە و هیچ vape ێک ناکێشن. بە دڵنیایەوە ئەم توێژینەوەیە باس لەوەی کردووە کە ئەم vape ە کاریگەری ئەکاتە سەر کڕکڕاگەکانی قوڕگ و دەنگەژێیەکانیشت. جا با زانیاری زیاتر وەرگرین لەم هەواڵەوە بزانین زیانەکانی زیاتری چییە. توێژینەوەیەکی نوێی زانکۆی کالیفۆرنیا کە لەسەر 5000 بەکارهێنەری جگەرەی ئەلکترۆنی ئەنجامدراوە، ڕاستییەکی ترسناکی سەبارەت بە تێکچوونی خانەکانی کڕکڕاگەی قوڕگ و ژێیە دەنگیەکان ئاشکرا کردووە. توێژینەوەکە دەریخستووە کە هەڵمی جگەرەی ئەلیکترۆنی کە مادەی کیمیایی وەکو فۆرماڵدیهاید و نیکۆتینی چڕی تێدایە، دەبێتە هۆی دروستبوونی هەوکردنی درێژخایەن لە خانەکانی کڕکڕاگەی قوڕگە. ئەمەش ئەگەری تووشبوون بە گرێی شێرپەنجەیی بە ڕێژەی 35% زیاد دەکا لە چاو ئەو کەسانەی کە جگەرە ناکێشن. زانایانی بواری نەخۆشەکانی قوڕگ و لوت و گوێ دەڵێن، گەرمی هەڵمەکە و مادە کیمیایەکان دەبێتە هۆی وشکبوونەوەی پۆشەرە لینجەکەی دەوری ژێیە دەنگیەکان و ئەم وشکبوونەوەیە دەبێتە هۆی ئەوەی ژێیە دەنگیەکان لە کاتی قسەکردن لێکخشاندنێکی زۆریان هەبێت کە لە ئەنجامدا دەبێتە هۆی دروستبوونی پۆلیپ یان گرێیەکی بچووک لەسەر ژێیەکان. نیشانە سەرەکیەکان بریتین لە نووسانی بەردەوامی دەنگ، هەستکردن بە سووتانەوە لە ناوەوەی قوڕگ و زەحمەتی لە قوتاندنی خواردنە. پزیشکان ئاماژە بەوە دەکەن کە زۆربەی گەنجان وا دەزانن vape بێ زیانە، بەڵام کاریگەریە تێکدەرەکانی لەسەر گەروو و قوڕگ زۆر خێراتر لە جگەرەی ئاسایی دەردەکەون. لە تاقیکردنەوەیەکی کلینیکیدا دەرکەوتووە کە تەنها دوای شەش مانگ لە بەکارهێنانی بەردەوامی vape، گۆڕانکاری لە پێکهاتەی خانەکانی گەرووی بەکارهێنەردا دروست دەبێت کە پێی دەوترێ گۆڕانکاری پێش شێرپەنجەیی. ڕێکخراوی تەندروستی جیهانی هۆشداری دەدا کە دەنگی نووساو ئەگەر زیاتر لە دوو هەفتە بەردەوام بوو، پێویستە بە ناوبینی پشکنینی بۆ بکرێ. پاراستنی شێداری گەروو و خواردنەوەی ئاوی زۆر و دوورکەوتنەوە لە جگەرەکێشان کلیلی پاراستنی قوڕگ و ژێدەنگیەکانن. جا لەم هەواڵەیا ئاماژەی بە شتێکی سەیریە ئەویش باس لە vape ئەکا. ڕەسەن سەرەتا کە vape پەیا بوو خودی هۆکاری vape بریتی بوو لەوەی کە بەشێ لە جگەرە کێشەکان دوور بخاتەوە لە جگەرە بە هۆکاری ئەوەی کە بە حساب ئەم vape ە سوود بڵێین زیانی کەمتر بێ و بە شێوەیەکی گشتی نەخۆش بپارێزە لەو زیانە بەردەوامانەی کە تووشی جگەرە جگەرە تووشیەکە. بەڵام لە تازەترین توێژینەوەکانا ساڵ بە ساڵ و مانگ بە مانگ توێژینەوەی تازە دەرەچێت لەسەر vape. یەکێ لەوانە باس لە پەیوەندی vape و لۆزەتێن ئەکا کە ئەم نەشتەرگەرییە وە باس لە پەیوەندی vape و بڵێین بە شێوەیەکی گشتی شێرپەنجەکانی قوڕگ و لوت و گوێیەکە کە چەند ئەم هەڵمەی vape چەند قات لە جگەر خراپترە بۆ ئەوەی کە کەسێ دووچاری شێرپەنجەی قوڕگ ببێتەوە بە شێوەیەکی گشتی. بەدڵنیایەوە جا ڕاستان ئەو کەسانەی کە vape ئەکێشن بە بەردەوامی ڕۆژانەی ژیانیان چونکە زۆر ئاسانە بە لە دەست بە دەستیانەوە ئەتوانن لە هەموو شوێنێکا بیکێشن و ئاسانە بۆیان کە ئەتوانن کە بە بەردەوامی لە تەواوی ڕۆژەکەیانە ئەم vape ە بکێشن و کاریگەریەکی ڕاستەوخۆی لەسەر گەروومان هەیە چونکە وەک ڕاسانیش ئاماژەی پێیا ئەم هەڵمە گەرمە و ئەو مادە کیمیایانەی کە تیایەتی کە هەر یەکە بە یەکەیان جۆرە جیاوازی مادەی کیمیایی تایبەتی تیایە کە لەوانەیە گەنجانی ئێمە بە داخەوە ئێستا ئەو بۆچوونەیان هەیە کە ئەڵێن ئەڵێن vape باشترە لە چاو جگەرە یاخود باشترە لە چاو شتەکانی تر هیچی ڕاست نییە هیچ کام لە دووکەڵەکان هیچ بابەتی جگەرە نێرگەلە vape نازم زۆر زۆر شتی کە هەیە هەرچ هەموو جۆرەکانی خراپە چونکە ڕاستەوخۆ کاریگەریە کاتە سەر خانەکانی قوڕگت ئێمە ئەمڕۆ باس لە گەروەکەین بە تایبەت باس لەواکەین کە چ کاریگەریەک کاتە سەر خانەکان و بۆ نمونەگە تۆ شەش مانگە vape ە کێشی بە بەردەوامی ئەچیتە حاڵەتێکەوە کە پێوترێ حاڵەتی پێش شێرپەنجەی واتە حاڵەتی پێش ئەوەی کە تووشی بە شێرپەنجە بیت بۆیە گەر خوا نەخواستە تۆ کەسێکیت بۆ ماوەی شەش مانگ کەمتر زیاتر ئەیکێشی، ئەمڕۆ وازی لێ بێنی باشترە لەوەی کە سبەینێ وازی لێ بێنی. بێگومان جا هەر لەم هەواڵەشا باس لەوە ئەکا کە چۆن ئەم دووکەڵانە توانای وشک بوونەوەی گەروویان هەیە. ئەو لینجیە بەردەوامەی کە دەرەدرێ بێ هۆ نییە، هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ تەڕکردنی گەروو و هەروەها پاراستنی گەروو لەبەرئەوەی کۆمەڵێک لە خانەی بەرگری تیایە. ئەتانبەمە لای هەواڵێکی تر کە باس لە بەردی لەوزەتێنەکە. لەوزەتێنەکان یەکێک لەو نەخۆشیانەی کە تووشیانە بێ بریتییە لە دروستبوونی جۆرە بەردێک، ئەم بەردە کۆمەڵێ هۆکاری دیاریکراوی خۆی هەیە، پێم خۆشە سەرەتا بچینە لای هەواڵەکە و دواتر کەمێ زیاتر لەسەری بدوێین، فەرموو. توێژینەوەیەکی نوێی زانکۆی جۆنز هۆپکینز تیشکی خستووەتە سەر دیاردەیەکی بڵاو کە زۆرجار پشتگوێ دەخرێ، ئەویش دروستبوونی بەردی لەوزەتێنە لەناو کونیلەکانی لەوزەتێنە. توێژینەوەکە لەسەر 3000 نەخۆش ئەنجام دراوە و دەریخستووە کە 25% ی ئەو کەسانەی بەدەست بۆنی ناخۆشی ناو دەم و هەوکردنی بەردەوامی گەرووەوە دەناڵێنن، هۆکارەکەی کۆبوونەوەی پاشماوەی خۆراک و بەکتریا و خانە مردووەکانە لەناو لەوزەتێنەکاندا کە دەبنە بەردی بچووکی سپی یاخود زەرد. ئەم توێژینەوەیە ئاشکرای دەکا کە ئەم بەردانە تەنها کێشەیەکی سادە نین، بەڵکو دەبنە نشینگەیەک بۆ بەکتریای مەترسیدار کە دەتوانن ببنە هۆی هەوکردنی درێژخایەنی گەروو و تەنانەت کاریگەری لەسەر کۆئەندامی هەرسیش دروست کەن. جا زانایان ئەڵێن کاتێک کەسێک ئەم بەردانەی هەیە، بەردەوام بەکتریای زیانبەخش لەگەڵ لیکی دەمیدا قووت دەدات، ئەمەش هاوسەنگی بەکتریا سوودبەخشەکانی ناو گەدە تێکدەدات. نیشانە باوەکانی ئەم حاڵەتە بریتین لە هەستکردن بە بۆنی شتێک لە گەروودا و ئازاری گوێ و سووربوونەوەی بەردەوامی دەوروبەری لەوزەتێنەکان. پزیشکانی قوڕگ و لوت و گوێ ئامۆژگاری خەڵکی دەکەن کە پاراستنی پاک و خاوێنی دەم و ددان و بەکارهێنانی ئاوی خوێ بۆ غەرغەرەکردن دەتوانێ ڕێگری لە دروستبوونی ئەم بەردانە بکا. لە حاڵەتە توندەکاندا پزیشکان پەنا دەبەنە بەر بەکارهێنانی لەیزەر بۆ داخستنی کونیلەکانی لەوزەتێن یان لادانی تەواوی لەوزەتێنەکان ئەگەر بووە هۆکاری هەوکردنی درێژخایەن. توێژینەوەکە جەخت لەوە دەکاتەوە کە بۆنی ناخۆشی دەم زۆرجار پەیوەندی بە گەدەوە نییە، بەڵکو نیشانەیەکی ڕوونی کێشەیەکە لە لەوزەتێن و گەروودا. ئەم دۆزینەوە نوێیانە یارمەتی پزیشکان دەدەن باشتر دەستنیشانی هۆکاری هەوکردنە نادیارەکان گەروو بکەن و چارەسەری گونجاو پێشکەشی نەخۆشەکان بکەن بەبێ ئەوەی پەنا بۆ بەکارهێنانی بێ پاساوی دژەبەکتریاکان ببەن. لەم هەواڵەیا باس لە بەردی لەوزەتێن ئەکا، بەردی لەوزەتێن بەردێکی بچووکی ڕەنگ زەردە زۆرجار کە لە ناو لەوزەتێنەکانا خۆی دائەپۆشێ و ئەچەقێتە ناویان. بە شێوەیەکی گشتی ئەم بەردە لە کۆمەڵێ بەکتریا و پاشماوەی خواردن و جۆرێک لە کالیسیۆم کۆ ئەبێتەوە لەم شوێنەیا ئەنیشێت. یەکێ لە گرنگترین مەترسییەکان و گرنگترین ئەو بابەتانەی کە ئەم بەردە دروستی ئەکا بریتییە لەوەی ئەبێتە خانوویەک، ئەبێتە ماڵێک بۆی کە بەکتریاکان تیایا کۆبنەوە. کۆبوونەوەی ئەم بەکتریایانەش وا ئەکا لەوزەتێنەکە بێ دەسەڵات و لاواز ببێ. یانی تۆ ئەو دوو سەربازەی کە لە سەرەتایا هەتبووە کە بتپارێزێ لەو هەموو بەکتریای کە بە ڕۆژ لە ڕێگەی هەوا و خواردن و بەرکەوتنی شتی ترەوە داخڵی گەرووت بووە، بە شێوەیەکی گشتی ئەچێتە ناو گەدەت. یانی تۆ هێڵی یەکەمی سەربازیت لە ناو چووە. دواتر گەدە کە ئەبێتە هێڵی دووەمی سەربازی ناچار ئەبێ ئەو شەڕەکەو بۆ بکا. کەواتە گرفتێکی درێژخایەنی ئەم بەردی لۆزەتێنانە بریتییە لەوە. هەر بۆیە ئەگەر هەست ئەکەیت جۆرێک لە توندی و لە ڕەقی لە کاتی قووتدانا یان کە زمان زۆر ئەیەنیتە دواوە هەست بە جۆرێک لە زبری ئەکەی ئەگەری هەیە ئەم بابەتە بێ یان ئەگەر هەست بە هەڵئاوسان ئەکەی بێگومان هەمووی ئەمانە نیشانەن بۆ ئەوەی کە بە دوای بابەتەکەیا بچیت و پشتگوێی نەخەی. جا ڕاستان یەکێک لە نیشانەکانی باوەکانی کە هاوڵاتیان باس لەوە ئەکەن کە هەست بەوە ئەکەن ئەڵێن هەستەکەین شتێک لە گەروومانە ئەڵێ هەستەکەین وەکو وابێ بڵێین هەڵماتێ بەردێک شتێک لە گەروومان وەستاوە بەدڵی ئەمە ئەکرێ ئەکرێ نیشانەیەک بێ بۆ ئەوی کە تۆ بەردی لەوزەتێنەکانە هەبێ و یەکێک لە شتەکانی تر کە لە هەواڵەکە ئاماژەی پێیا باسی لەوە کرد کە ئەو کەسانە بۆنی ناخۆشی ناو دەمیشیان هەیە بە دڵنیایەوە زۆر جار لەوانەیە زۆر ئەومان بیستبێ کە هاوڵاتیان بەدەست بۆنی ناخۆشی ناو دەمەوە بناڵێنن کە هۆکاری جیاواز جیاوازی هەیە. بەڵام ئەکرێ یەکێک لە هۆکارەکانی ئەم بەردی لەوزەتێنانە بێت و یاخود توێکچوونێک و هەر نەخۆشیەکی تر لە گەروو و قوڕگمانا بێت. بۆیە هەر بۆنێکی ناخۆش ئەگەر لە ناو دەمتا هەبوو ئەگەر بە شتنی دووبارە و چەند جارێکی پاککردنەوەی باشتر و پاککردنەوەی سەر زمان و ئەمانە لا نەچوو بۆنەکە هەر بەردەوام بوو ئەو پێویستی بەوەیە سەردانی پزیشکی پسپۆڕ بکەی تایبەت بە بابەتەکە بۆی خوا نەخواستە ئەگەر حاڵەتێکی خراپتر و قورستر بوو زووتر بتوانی دەستنیشانی بکەیت و زووتر بتوانی چارەسەری کەی بە دڵنیایەوە. بێگومان. جا ڕاستان با باسێکی یەکێکی تر لە هەواڵەکان بکەین کە لە ئێستا زۆر زۆر گرنگە چونکە بەڕاستی کەسمان ناتوانین خۆمان لەمە بپارێزین باس لە پیسبوونی ژینگە ئەکەین باس لەوەکەین ئەگەر بە هەر هۆکارێک لە هۆکارەکان ژینگە لە پیسبوون نابێ بۆ نمونە بە هۆکاری دووکەڵی ئۆتۆمبیلەکان بێ یاخود کار دووکەڵی کارگەکان بێ یاخود هەر بە هۆکارێکی سروشتی بێ بۆ نمونە خۆڵبارینێکی ئاسایی کاری خوایی بێت ئەگەری هەیە هۆکار بێ بۆ پیسبوونی ژینگە. جا بە دڵنیایەوە هەر هۆکارێک هەر هۆکارێک ببێتە هۆکار بۆ پیسبوون ژینگە کاریگەریەکە سەر تەواوی جەستەشمان و ئەمڕۆ باس لە چیەکەین باس لە گەروو تایبەت بە گەرووەکەین هی ناو دەم باس لەوەکەین کە هۆکارەکانی پیسبوونی ژینگە چ کاریگەریەکە کاتە سەر گەروومان ئەم هەواڵەمان تایبەتە بەوە و با زانیاری زیاتر وەرگین ئەم هەواڵە فەرموون. توێژینەوەیەکی جیهانی کە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانی و زانکۆی تۆکیۆوە ئەنجامدراوە، هۆشداری دەدات لە زیادبوونی ڕێژەی نەخۆشیەکانی گەروو و لووت لەو شارانەی کە ئاستی پیسبوونی هەوایان بەرزە. توێژینەوەکە ماوەی هەشت ساڵی خایاندووە و زانیاری 100,000 کەسی کۆکردۆتەوە، دەریخستووە کە تەنۆلکە وردەکانی ناو هەوا ڕاستەوخۆ دەبنە هۆی تێکشکاندنی هێڵی بەرگری یەکەمی گەروو و دروستبوونی هەستیاریی توند کە زۆرجار وەک هەوکردنی ڤایرۆسی تێدەگەیەنرێ. زانایان دەڵێن، کاتێک هەوای پیس زیاد دەبێت، ئەم تەنۆلکانە لەسەر پۆشەری لینجی گەروو و قوڕگ دەنیشن و دەبێتە هۆی دروستبوونی پرۆسەی ئۆکسان لەناو خانەکاندا، ئەمەش وا دەکات گەروو بەردەوام سوور ببێتەوە و تووشبوو هەست بە وشکی و خورانی ناو گەروو بکات. توێژینەوەکە دەریخستووە کە ئەو کەسانەی لە ناوچە پیشەسازییەکان ئاژین، بە ڕێژەی 50% زیاتر تووشی هەوکردنی گیرفانەکانی لووت و و هەوکردنی درێژخایەنی گەروو دەبن. ئەم دۆخە ئەگەر چارەسەر نەکرێ دەبێتە هۆی لاوازبوونی سیستەمی بەرگری گەروو بەرامبەر بە ڤایرۆسە وەرزییەکان. جا پزیشکان جەخت دەکەنەوە لەوەی بەکارهێنانی ماسک لەم ڕۆژە تەم و مژاوێکاندا و وشتنی لوت و گەروو بە ئاو و خوێی پزیشکی دوای گەڕانەوە بۆ ماڵەوە دەبێتە هۆی کەمکردنەوەی کاریگەرییە زیانبەخشەکان بە ڕێژەی 40%. هاوکات توێژینەوەکە ئاماژەش بەوە دەکا کە گۆڕینی کەش و هەوا و بەرزبوونەوەی پلەی گەرما دەبێتە هۆی گۆڕانی جۆری ئەو هۆکارە هەستەوەریانەی کە لە هەوادا هەن، ئەمەش جۆرێکی نوێی لە هەستیاری گەروو دروست کردووە کە پێشتر نەبووە. جا ئازیزان وەک لەم هەواڵەیا باسی کرد چۆن پیسبوونی کەش و هەوا ئەو دووکەڵە زۆرەی کە ڕۆژانە لە ڕێگەی کارگەکان لە ڕێگەی ئۆتۆمبێلەکان و چەنەها شوێنی تر بێگومان کوورەی ئاگردان و زۆر جار ماڵەکانیش ئەم دووکەڵە زۆرە ئەبێتە هۆکاری ئەوەی کە بە شێوەیەکی گشتی نەخۆشی قوڕگ و لووت و گوێ و لەوزەتێنەکان زۆرتر کا. پێم خۆشە تۆزێ زیاتر بچینە ناو ناوەڕۆکی بابەتی لەوزەتێنەکانەوە. کە ئەوترێ لەوزەتێن، لەوزەتێن هەر ئەو دوانە نین کە باسمان بۆ کردن، چەند دانەیەکی تر هەن. لە زمانی پزیشکیا شتێک هەیە بە ناوی Waldeyer's ring، واتە بازنەی وۆڵدەیەر. ئەم بازنەیە کاتێک کە لە سەرەوە لە قوڕگ سەیری قوڕگ ئەکرێ، چەند لەوزەتێنێک هەیە. بەڵام بۆیە تەنها ئەو دوانە زۆر بەناون، لەبەرئەوەی دوانن، وەکو وتیشم وشەی لەوزەتێن لەوە هاتووە کە دوانە، بەڵام دوانی ترمان هەیە کە بە جیا تاک تاکن، یەکێکیان لە بەشی پشتەوەی زمانە، یەکیشیان لە بەشی پشتەوەی بۆشایی لووتە. بە گشتی هەموویان ئەرک و فەرمانەکانیان بریتییە لە پاک ڕاگرتن و پاراستنی قوڕگ و بە گشتی لووت و گوێش لە هەمان کاتا. ئیتر نەخۆش کەوتنی ئەم ئەندامانە وەک کە باسمان کرد لە تەمەنی منداڵیا ئەگەری زۆر جار ئەبێتە هۆکاری ئەوەی کە زۆر دووبارە بێتەوە، ئەم زۆر دووبارە بوونەوە پزیشک ناچارەکا، نەخۆش بێزارەکا، زۆر جار منداڵ بێزارەکا بۆی کە ناچاری ئەوە بن نەشتەرگەرییەکە بکەن، وەک ڕاسانیش ئاماژەی بە لایەنی خەوی مناڵە کە چەندێک گرنگە. پێم خۆشە بچینە لای ئەم گرافیکە کەمێک باس لە گرنگترین ئەو کار و فەرمانانەی لەوزەتێنتان بکەم. بەشێکن لە سیستەمی بەرگری و بەرەنگربوونەوەی نەخۆشیەکان وەکو باسم کرد لەبەرئەوەی خڕۆکەی سپییان تیایە، خڕۆکەی سپی تایبەت بە نەخۆشی دیاریکراو هەر کاتی هەر بەکتریایە بێتە ئێرە ئەمان یەکسەر شەڕی لەگەڵا ئەکەن. وە بابەتی دووەم بریتیە لە بەرهەمهێنانی جەتەن و ڕێگری لە تێپەڕبوون ئەمیش هەر هەمان هۆکارە دووبارە کۆمەڵێ سەربازی ئامادەکراو دروستەکا بۆ هەر ڤایرۆسێک هەر بابەتێک کە داخڵی قوڕگ ببێ بە شێوەیەکی گشتی وە هەروەها هاندانی کۆئەندامی بەرگری بۆ ناسینەوەی هۆکارەکانی نەخۆشی ئەمەیان زۆر گرنگە کاتێک کە نەخۆشیەک یەتە ناو جەستەی مرۆڤەوە بۆ ئەوەی کە دووبارە ئەم نەخۆشیە دروست نەبێتەوە پێویستمان بە ناساندنە بۆ ئەوەی کە من سڵاو لە ڕاسان بکەم پێویستە بیناسم بۆ ئەوەی کە ئەم نەخۆشیانەش بە شێوەی گشتی لەلایەن جەستەوە بناسرێنەوە پێویستە جۆرێک لە یەکتر ناسین دروست ببێ کە ئەمە یەکێکە لە گرنگترین ئەرکەکانی ئەم لەوزەتێنە لێرەیە. بەڵێ دەست خۆش بێ ڕاسان بە دڵنیایەوە وەک فرمانەکانی و باس کرد فرمانەکانی زۆر زۆر فرمانی گشتی و گرنگیان هەیە بۆ نمونە یەکێ لەوانە بۆ بەرگری جەستەمان جا وەکو پێم وتن زۆربەی کەس ئەم پرسیارەیان لا دروستە بێ باشە کە ئەم هەموو فرمانە گرنگەی هەیە ئێمە بۆ لایە بین با جارێ باسێ لەوە بکەین کە نەشتەرگەری لابرنی لەوزەتێنەکان باوترین لە چ چینێکایە و تۆزێ باسی ئەمە بکەین باس لەوەکەین کە یەکێک لە باوترین نەشتەرگەرەکان لە نێوان مناڵانە لە جیهانە واتە باوترین ئەو نەشتەرگەریانەی کە بۆ مناڵ ئەنجامەدرێت لە جیهانە ئەم نەشتەرگەریەیە کە بابەتی لەوزەتێنەکانە. بۆچی زیاتر لە مناڵانە و بۆچی تایبەتە لە مناڵانیش کە باس لەوەکەین هەر کە باس لەوزەتێنەکان و نەشتەرگەری لابردنی لەوزەتێنەکان یەکسەر خەیاڵمان بۆ مناڵان ئەچێ لەبەرئەوەی لەوزەتێنەکان باشترین و چالاکترین کاتیان لە کاتی مناڵیایە و بەرە بەرە کاتێک کە ئەچێتە تەمەنەوە کەسەکە کار و فرمانی لەوزەتێنەکان بەرە بەرە بەرەو کەمبوونەوە ئەچێت و کاریگەری ئەوە ئەکات کە بۆ نموونە ئەنجامەکانی تری ئەچن ئەو فرمانە گرنگانەی کە ئەم هەیەتی ئەو فرمانانە ئەنجامیان بۆ نموونە بابەتەکەی ئەوەی کە وتمان بەرگری جەستە ئەندامەکانی تری بەرگری جەستە ئەنجامێن لە بری ئەم جا ساڵانە زیاتر لە 1.5 ملیۆن نەشتەرگەری لەم جۆرە ئەنجام ئەدرێت لە جیهانا. بە دڵنیایەوە پێمان وتن کە زۆر کاریگەری و زۆر کاریگەری ئەکات سەر شێوازی ژیانی مناڵەکە و یەکێک لەو شتانەی کە بڕیاردەرن پزیشکانی پسپۆڕ تایبەت بە بابەتەکە بڕیاری ئەوە ئەیەن کە ئەم نەشتەرگەرییە ئەنجام بەن گەورەبوونی ئاڵۆکانە. هەوکردنی زۆر زۆر دووبارە بوونەوەی ئاڵۆکانە کە لە چەند مانگێکا چەند جارێک زۆر دووبارە بێتەوە کە کێشەی خەوتن و کێشەی هەناسەدان و ئەمانە بۆ مناڵەکە دروست کا بە دڵنیایەوە پسپۆڕی تایبەت بە بابەتەکە لەو کاتەیا بڕیاری ئەوە ئەیات کە نەشتەرگەری لابردنی ئاڵۆکانی بۆ بکا هەروەک باسیشمان کرد 1.5 ملیۆن کەس ساڵانە لە ئەم نەشتەرگەریە ئەنجام ئەیەن. دەست خۆش بێ. بە شێوەیەکی گشتی خاڵەکان زۆر گرنگن و ئامارەکان زۆر گرنگن. کۆمەڵە پرسیاری تریش ماوە بێگومان پرسیاری دایک و باوکانن، بەشێکی دایک و باوکان خەمی پرسیاری ئەوەیان ئەڵێن کەی لە دوای ئەم نەشتەرگەریە منداڵەکەم دێتەوە سەر پێی خۆی، کەی دووبارە توانێ قسەکردن و بابەتی خواردن و خواردنەوە کەی دێتەوە باری ئاسایی، ئەم پرسیارانە هەمووی هەیە و بێگومان ئێمە ئاڕاستەی پزیشکی پسپۆڕێکین، بەڵام وچانێکی کورت وەرەگرین لەگەڵمانا بمێنن و ئەگەڕێینەوە لاتان. دووبارە سڵاو. درێژە بە بابەتی ئەمڕۆمانەی لە ڕێگەی کۆمەڵە پرسیاری دیاریکراوە. دکتۆر هاوکار عەلیمان لەگەڵە کە پسپۆڕی نەشتەرگەری قوڕگ و لوت و گوێ. دکتۆر زۆر بەخێر بێیت خۆشحاڵین. زۆر سپاس بۆ بەڕێزتان. بەخێر بێیت. دکتۆر پێم خۆشە سەرەتا بە ئەوە دەست پێ بکەین ئەرک و فەرمانی لەوزەتێنەکانمان پێ بڵێ ئەم دوو ئەندامە چین بە شێوەی گشتی و ئەرکە گرنگ و دیاریکراوەکانیان چین؟ گیان بەڵێ وەک ئاشکرایە لەوزەتێنەکان ئەکەونە سەرەتای ڕێڕەوی هەناسە و ڕێڕەوی هەرسەوانێ. فەرمانیان بەرگری و بەهێزکردنی بەرگری توانای لەشی مرۆڤە و یەکێکیش لە فەرمانەکانی تریان ئەوەیە کە ئەو کاتانەی کە میکرۆبێک یاخود هەر جۆرە دژە تەنێک و ڤایرۆسێک کە لە ڕێگەی هەنا هەواوە یاخود لە ڕێگەی خواردنەوانێ داخڵی جۆگەی خۆراک یا هەرس ئەبێت زۆر جار بەرکەوتنی ئەبێ لەگەڵ ئەم لەوزەتێنانە، ئەم لەوزەتێنانەش هەڵستن بە ناسینەوە و دروستکردنی کۆمەڵێک دژە پەیداکەر و دژە بەرگرییەک بۆ ئەو میکرۆبانەی کە بەر جەستەی مرۆڤ ئەکەون. بەڵێ دکتۆر ئەگەر باسێک لەوە بکەین بۆچی ئەم لەوزەتێنانە تایبەت بە مناڵان باسەکرێ کە باس لە لەوزەتێنەکان ئەکەین یەکسەر مناڵانمان یەتە خەیاڵەوە بۆچی لەوزەتێن و کاروفرمانی لەوزەتێنەکان تایبەتە بە مناڵان؟ یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە لە ڕاستیا بەرگری لە سەرەتای تەمەنا بە تەواوەتی پێگەیشتوو نییە. باشە. ئەگینا لەوزەتێنەکان وەکو بوونیان وەکو فرمانیان لە گەورەشا هەر ڕۆڵیان هەیە بەڵام زیاتر لە مناڵانە و بە تێپەڕبوونی تەمەن ڕۆڵ و فەرمانەکەیان کەم ئەبێتەوانێ لەبەرئەوە لە سەرەتای تەمەنا بەهۆی بەرکەوتنی زۆر لەگەڵ ڤایرۆس و میکرۆبەکان بۆ لەگەڵ ژینگە و دەوروبەرە لەبەر زۆرترین میکرۆب و زۆرترین ڤایرۆس کاتێک کە بەر جەستەمانەکەوێت یاخود دەچێتە ناو بۆشایی لەشەوانێ لەسەر ئەم لەوزتێنانە تووشی جۆرێک لە جەنگ و تووشی لە هەوکردنێک دروستەکە هەتاوەکو کەسێ ئەو کاتە کە بەرگری مرۆڤەکە توانای بەهێز دەبێت و ئەگاتە تەمەنێک کە بەشەکانی تری جەستەی ئەوەندە بەرگری بۆ دروست ئەکەن و بەرگری بۆ پایەکەن ڕۆڵی لەوزەتێنەکان کەمە بێتەوانێ. بەڵێ باشە دکتۆر بۆ بە شێوەیەکی گشتی لە کاتی هەوکردنی ئەم لەوزەتێنانەیە هەڵئاوسان دروست ئەبێ یانی وای لێیە زۆر جار منداڵەکەیان ئەگەر کەسی پێگەیشتوو بێ گرفتی قوتاندن واتە قوتدانی خواردن و خواردنەوەی بۆ دروست ئەبێ هۆکاری ئەم هەڵئاوسانە چییە؟ بەڵێ گەورەبوون و ئاوسانی زۆرێک لە ئەندامەکانی لەش یەکێک لە هەوکردن لە هەر پارچەیەکی بەشی لەشی ئینسانا ڕوو بدات کۆمەڵێک نیشانە دروستەکات یەکێک لەوانە ئاوسان و گەورەبوونی ئەو شوێنەیە و هەروەها ڕەنگەکەی ئەگۆڕێ، سووربوونەوە دروست ئەبێت و ئازاری تیا دروست ئەبێ و گەرم ئەبێت و توانا و ئەرک و فرمانەکانی ئەو ئەندامە کەم ئەبێتەوانێ. بۆیە لە کاتی هەوکردنەکەیا کە لەناو خودی لەوزەتێنەکانا بە ڕێژەیەکی زۆر دروست ئەبێ بەهۆی ئەوەی کە سوڕی خوێن لەو ناوچەیە چالاک ئەبێت و شانەکانی بەرگری و ئاوێکی زۆر خوێن مەسەلەن ئەو بەشانەی کە لە کاتی دروستبوونی هەوکردنا زیا ئەبن لەناو لەوزتێنەکانا زۆر چالاک ئەبن بە ڕادەیەکی زۆر دەرئەدرێت لەبەرئەوە زۆر جار لەگەڵ گەورەبوونەکە توێکڵێک یاخود دەردراوێکی سپی وەکو بەرگێکیش بەسەر لەوزەتێنەکە ئەبێت ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە حەجمەکەی گەورە ببێت. دکتۆر گەر باسێ لەوە بکەین لە چ کاتێکا پزیشکانی پسپۆر تایبەت بە بابەتەکە وەکو بەڕێزتان لە چ کاتێکا بڕیاری ئەوە ئەیەن کە پێویست بە نەشتەرگەری لابردنی ئەم لەوزەتێنانە ئەکات ئایا مەترسیەکەی چیە یانی بۆ نمونە بۆ چ مەبەستێک ئەم نەشتەرگەریە ئەنجام ئەیەن بۆی مناڵەکە لە چ مەترسیەک بپارێزن؟ بەڵێ وەک باسمان کرد بەهۆی شوێنەکەیەوە لەوزەتێنەکان ئەکەونە ناو بۆشایی گەروەوانێ ئەو کاتەی کە حەجمیان زۆر گەورە ئەبێت ئەبێتە هۆی ئەوەی کە کێشە بۆ هەناسەدان دروست کا یاخود بۆ قوتدان هەندێ جاریش هەیە بۆ قسەکردن لەم کاتەیا گرفتەکان ئەبنە هۆی ئەوەی کە مەترسی بۆ سەر بەشێکی تری لەش دروست کەن لە بە بۆنەی هەچ کاتێک گەورەبوونێکی وا هەبێت کە بە دەرمان چارەسەر نەبێت و هەناسەدان و خاستەن لە کاتی خەوتنا بەهۆی ئەوەی کە مناڵ خۆی گەرووی بچووکە بۆشایی لوتی بچووکە کاتێک ئەم لەوزەتێنانەش زیاد لە حەدی خۆیان حەجمەکەیان گەورە ئەبێت ئەبێتە هۆی ڕێگری لە ڕێڕەوی هەوا یاخود حاڵەتێکی تر هەیە ئەویش کە دووبارە بوونەوەی هەوکردنەکان ئەگەر بۆ نمونە مناڵێک مانگانە جارێک نزیکەی 5 بۆ حەو ڕۆژ نەخۆش کەوێت و تای بەرزی هەبێ بە تەئکید توانای خواردن و خەوتن و چالاکیەکانی ڕۆژانی وەک پێویست ئەنجام نادا لەبەرئەوە گەر بە ساڵێک کە دوانزە مانگە دوانزە هەفتە ئەم حاڵەتە دروست بێ ئەو مناڵە لە ڕووی توانا و گەشە و چالاکیەوە دواکەوێ گەر قوتابی بێ لە قوتابخانە دواکەوێ لەبەرئەوە دووبارە بوونەوەی هەوکردنەکان بۆ نمونە لە ساڵێکا نزیکەی پێنج جار بۆ حەوت جار یاخود سێ ساڵ بە دوایەکە هەموو ساڵێک نزیکەی سێ جار تووش ببێت ئەمانە یەکێکن لەو کاتانەی کە وا باشترە لا ببرێت و لەوزەتێنەکان لەوانەیە لەو سوودیان کەمتر بێت بۆیە مانەوەیان باش نییە. ئەی لە چ کاتێکا دکتۆر هەر بەپێی ئەو نیشانانە لە چ کاتێکا لێیان بگەڕێین باشترە واتە نەشتەرگەری لابردنیان بۆ نەکرێ بزانیت کە ئەم منداڵە ئەگەر ئەم لەوزەتێنانی بمێنێ باشترە؟ بەڵێ یەکێک لە تەبعەن وەک ئاشکرایە یەکێک لە حاڵەتە زۆر باوەکانی نەخۆشیە کورتخایەنەکان هەوکردنەکی هەوکردنی بۆشایی قوڕگ و لوت و گوێیە کە ئەتوانین بڵێین بە پلەی یەکەم دێ لە تەواوی جیهانا، لەبەرئەوە زۆر جار هەیە ئەو هەوکردنانەی کە تووش ئەبن مەرج نییە 100% لەوزەتێنەکە بێ، ڕەنگە گەروو یاخود لووت و جیوبەکانیش هەوکردنێکیان هەبێت کە ئەمە وەکوو پەتایەکی وەرزییە، زۆر جار هەیە کەسە وا ئەزانێت تەنها خەتای لەوزەتێنەکەیەتی ئەگەر ئەو لاببات ئیتر تووشی نەخۆشی تر نابێ. لەبەرئەوە یەکەم ئەو کاتەی کە دڵنیا نین ئەم تووشبوون و ئەو ئازار و ناڕەحەتیانەی کە هەیەتی هی لەوزەتێنەکەیەتی لەم کاتانە ئەبێت بە تەواوەتی دڵنیا ببینەوانێ. یاخود بۆ نمونە هەوکردنەکانی کەمن و بە شروب و دەرمانەکان بە ئیستیجابەیەکی باشی هەیە و هەوکردنەکەی نابێتە هۆی ئەوەی کە ژیانی کەسەکە تێک بدات ئەتوانرێت چاوەڕێ بکرێت ئەگەر ژمارەی هەوکردنەکانی زۆر نەبێت یاخود کێشەی تری بۆ دروست نەکا بۆ نمونە ئەگەر مناڵێک تای بەرز بێتەوانێ بەهۆی تاوە تووشی گەشکە ببێت، ئەمە ئەم جۆرە مناڵانە وا باشترە بۆیان لاببرێت لەوەی تووشی ئەو مەترسیە نەبێت، بەڵام ئەگەر تای بەرز بێت و هیچ کێشەیەکی بۆ دروست نەکا بە دەرمانێک زوو بێتەوە باری ئاسایی و زۆر ناڕەحەتی نەکا ئەتوانرێت بەم جۆرە بە دەرمان لەگەڵیا بڕوات. ئەگەر دووبارەبوونەوەی زۆر نەبێت و لەوانەیە لەگەڵ تێپەڕبوونی تەمەنا لەوزەتێنەکان ئەو کاتەی کە ڕۆڵیان کەم ئەبێتەوانێ هەوکردنەکەشیان کەم ببێتەوە. بەڵێ بەڵێ دکتۆر وەک زانیاری بەڕێزیشتانە باس لە فرمانە گرنگەکانی ئەم لەوزەتێنانە کرد ڕاستەوخۆ کە ئێمە باسی نەشتەرگەری لابردنی لەوزەتێنەکان ئەکەین ئەم پرسیارە لای دایک و باوکان دروست ئەبێ ئەڵێ باشە من مناڵەکەم کە ئەم ئەم لەوزەتێنانە ئەم هەموو فرمانە گرنگەی هەیە کە من ئەم نەشتەرگەریەی بۆ لا ئەبەم و لەوزەتێنەکان ناهێڵم لە جەستەیا ئەی مناڵەکەم دوایی بەچی بەرگری پەیاکا بەرامبەر ئەو بەکتریا و ڤایرۆسانەی کە یەتە جەستەیەوە؟ وەک باسمان کرد لە ڕاستیا سیستەمی بەرگری مرۆڤ سیستەمێکی گەورە و ئاڵۆزە تەنها پێک نەهاتووە لە لەوزەتێنەکان لەوزەتێنەکان بەشێکی ئەو بەرگریەیە. لەبەرئەوە زۆر جار هەیە کاتێک کەن ئێمە باس لە لابردنی لەوزەتێن ئەکەین باس لە لابردنی لەوزەتێنێکی نەخۆش ئەکەین لەوزەتێنێک بێت کە کێشە و گرفتی هەبێ و باس لە لابردنی لەوزەتێنێک ناکرێت کە بێ کێشەیە یاخود نەخۆشیێکی کەمی هەیە. لەبەرەوە کاتێک کە لا ئەبرێ ئەو ینی هەڵەیەکێک کە ئەویش ڕاست کرێتەوە ئەویش ئەوەیە کاتێک کە لەوزەتێنەکان نەخۆش بوون بەڕاستی دەوریان لە بەرگری مرۆڤا زۆر کەم ببێتەوانێ لەوانەیە زۆر جارێ کێشەش بۆ بەرگری دروست کەن ئەو لەوزتێنانە هەندێ جار هەیە میکرۆبەکانی تیایا کۆ بێتەوە و تیایا ئەمێنێتەوانێ بۆ ماوەیەکی دوور و درێژ لەکەڵ لەگەڵ بەکارهێنانی دەرمانە کەمێک هەوکردنەکە کەمە بێتەوانێ وازانێ کەسەکە باش بووە کە دەرمانەکان وەستا دوای یەک دوو هەفتە دیسانەوە جەرەعەت و ئیلتیهابات لە لەوزەتێنەکەوە یەتە دەرەوە و کەسەکە زۆر جار خووتیە دات ئەچێتەوە ناو جەستەی لەوانەیە ئەم ئیلتیهابەی کە بە بەردەوام لە گەروویا هەیە زیان بگەیەنێت بە بەرگری جەستەی، واتە ئێمە باس لە لابردنی لەوزەتێنێک کەین کە نەخۆشە، لەبەرئەوە لابردنی نەک زیانی نییە بۆ بەرگری جەستە، بەڵکو سوودیشی هەیە. بەڵێ دکتۆر بە نموونە خێزانێک منداڵێکیان پێیە و دێن سەردانی بەڕێز دەکەن بۆ ئەوەی کە هەست دەکەن ئەم منداڵەیان چەند جارێک ئازاری لە شوێنی لەوزەتێنەکانا هەبووە، پێش ئەوەی کە ئێوە نەشتەرگەری بۆ بکەن مەسەلەن بۆ منە ڕۆژێکی دیاری کراوتان بۆ دانا بۆی نەشتەرگەری لابردنەکەی بۆ بکەن هیچ شتێک هەیە کە خۆی لێ بپارێزێ لە لایەنی خواردن و خواردنەوە و شێوازی ژیان و چ شتێک هەیە کە هۆکاری ئەوە بێ زیاتر بیئاوسێنێت و هەوکردنی بۆ دروست کا بە شێوەیەکی گشتی؟ مەبەست ئەوەیە پێش نەشتەرگەری پارێز لە چ شتێ بکا بە شێوەیەکی گشتی؟ لە ڕاستیا هەموو پارێزیانەی کە پێویستە لە تووشبوون بە پەتا وەرزییەکان. بەڵێ. تێکەڵ بوون بە جەو و کەش و هەوایەکی پیس یاخود نزیک بوونەوە لە کەسێکی نەخۆش یاخود بەکارهێنانی ئەو مەوادانەی کە لە عابە و یاری و شت پێداویستیەکانی ناو ماڵی هەیە پاک و خاوێن بکرێتەوە بۆی کە کەسەکە تووشی هەوکردنی قوڕگ و لوت و گوێ نەبێ یاخود تووشی هەوکردنی سیەکان نەبێ. یەکێک لەو هۆکارانەی کە زۆر جار پزیشکی بێهۆشکاری ناتوانێت بێهۆشکاری ئەنجام با بۆ مناڵانەی کە نەشتەرگەریان بۆ ئەکرێ بوونی کۆکە و ئیفرازاتی زۆرە لە ناو قوڕگ و لووتا لەبەرئەوەی کە لە کاتی نەشتەرگەریەکە کێشە دروست نەبێ. بەڵێ دکتۆر گەر باسێک لە خودی نەشتەرگەریەکە خۆی بکەین خودی پرۆسەی نەشتەرگەریەکە چۆن ئەنجام ئەدرێ و و ئەو پرسیارەش زۆر زۆر هەیە کە لە دوای ئەنجامدانی نەشتەرگەریەکە کەسەکە ئەتوانێ ئاسایی ژیانی ڕۆژانەی خۆی بکات و خوارن و خواردنەوە بخواتەوە؟ لە ڕاستیا نەشتەرگەریەکە بۆ گەورە و مناڵ هەمووی لە ژێر بەنجی. گشتیا ئەنجام ئەدرێت. کۆمەڵێک ڕێکارمان هەیە وەکو تەواوی نەشتەرگەریەکانی تر ئەویش پاش دڵنیابوون لە حاڵەتی نەخۆشیەکە و ئەنجامدانی ئەو فحوسانانی کە پێویستە پشکنینەکان کە ئەنجام درا و نەشتەرگەریەکە ئەنجام ئەدرێت لە ژێر بەنجی گشتیا نزیکەی لەوانەیە نیو سەعات بۆ 45 دقەیەک بخایەنێ بە شێوەیەکی گشتی. چەند تەریقەیەک هەیە بۆ لابردنی لەوزەتێنەکان، بەڵام ئەوەی کە زۆر باوە لە عێراق و لە زۆربەی وڵاتانی تریش کە ئەکرێت ڕێگەیەکی بڕین و لابردن و دەرهێنانی ئەو لەوزەتێنەی و کاوێکردنی شوێنەکانێتی، چونکە کاتێک کە لا ئەبرێ لە شوێنی خۆی هەندێک خوێنبەربوون دروست ئەبێ و خوێنبەربوونانە کۆنتڕۆڵ ئەکرێت. بە دڵنیاییەوە دوای نەشتەرگەری ئێمە برینمان ئەبێت، شوێنی چەند برینێک لە ناو گەروە دیارە کۆمەڵێک لێکەوتە یەکێک لەوانە کە ئازار دروست ئەبێت و هەروەها ئەبێتە هۆی ئەوەی کە زۆرجار گۆڕان لە دەنگ و قسەکردنی کەسەکە ڕووبات، توانای قوتدان و خواردنی کەم ئەبێتەوە، ڕەنگە بەهۆی ئەمەوە بێتە هۆی دابەزینی کێش یاخود وشکبوونەوە لە یەک بۆ دوو هەفتەی دوای نەشتەرگە، ئەمە شتێکی زۆر باو و ئاساییە، لەبەرئەوە بەکارهێنانی ئازارشکێنەکان، ئەوە یەکێکە لەو تێبینیانەی کە ئەبێ لە دوای نەشتەرگەری بدرێ بە مناڵەکە لەلایەن دایک و باوکانەوانێ بۆی کە مناڵەکە توانای خواردن و خواردنەوەی بمێنێ لە لە هەفتەی یەکەما بەڕاستی بە بۆنەی بوونی ئەو برینانەوانێ زۆربەی ئەو خواردنانەی کە بەکار ئەهێندرێ خواردەمەنیەکە کە بێ شل بێ وە سارد بێ نابێ شتێکی گەرم ترش و تون یاخۆ ڕەق بەکار بهێنرێ بۆی برینەکانمان تووشی خوێنبەربوون و ئازار نەبن. کەواتە بە شێوەی گشتی کاتێک کە مناڵ ئەم نەشتەرگەری بۆ ئەنجام ئەدرێ خواردنی سارد و بابەتی شیرەمەنیە ساردەکانی پێ درێ هۆکارەکەی ئەوەیە کە هەڵئاوسان دروست نەبێ دکتۆر؟ یەکێکیان لەبەر ئەوەیە کە ئەم سارد لەبەرئەوەی ئەو برینە ئاوساوەکەی کەمە بێتەوە بەڵێ کە ئاوساوەکە کەم بوانێ ئازارەکەش کەمە بێتەوانێ لەبەرئەوەی زۆر جار ئەو شوێنانە بە کاویە ئەکرێت برین و ئازارەکان کە دروستە بن و هۆکارێکی تریش ئەوەیە کە بە ئاسانی قوو دەدرێت پێویست ناکە مناڵەکە زۆر توانای جوینی و توانای قوتدانی کەمە بێتەوانێ شلەمەنیەکان بە ئاسانی قوو دەدات و ئازاری کەمترە بێت. بەڵێ. دکتۆر گەر باسێک لەوە بکەین خودی تەمەنێکی دیاریکراو هەیە لە مناڵانا بۆ نمونە بڵێین تەمەنی حەوت ساڵی یا سەرەوە یا بە خوارەوە بۆ نمونە خوارتر نابێ نەشتەرگەری بۆ ئەنجام بدرێ یاخود سەروتر گونجاوە نەشتەرگەری بۆ ئەنجام بدرێ هیچ ڕقەمێک و ژمارەیەکی دیاریکراو هەیە بڵێی لەم تەمەنەیە ئاساییە نەشتەرگەرەکەی بۆ ئەنجام بدرێ و لەوە کەمتر ئاسایی نییە؟ بەڵێ بەپێی هۆکاری ئەنجامدانی نەشتەرگەریەکە ئێمە زۆر جار ئەو توانین بڵین باوترین جۆری نەشتەرگەری کە ئەنجام ئەدرێ بۆ ئەو کەسانەیە کە هەوکردنی دووبارەیان هەیە. هەوکردنی دووبارە عادەتەن لە دوای تەمەنی سێ بۆ چوار ساڵی زۆر دیار ئەکەوێت و ڕەنگە گەورەبوونی لەوزەتێنەکانیشی لەگەڵا بێ. لەبەرئەوە بە هۆکاری گەشە و هەروەها بەرگری توانای بەرگری ئینسان وا باشترە لە دوای تەمەنی سێ بۆ چوار ساڵی ئەنجام بدرێ هەروەها لەبەر ماکەکانی بەنجی گشتی کاتێک کە مناڵەکە گەورەتر بێ و سنگ و قوڕگ و لوت و یعنی توانای زیاتری هەیە و پێگەشتوترە ئەندامەکانی هەروەها لە تێبینی کراوە ئەو کەسانەی کە لە پێش تەمەنی سێ ساڵی بۆیان ئەنجامەدرێ بۆ ماوەیەکی کەمە بێتە هۆی ئەوەی کە نیسبەتێک لە بەرگریان بۆ ماوەیەک داببەزێت و بەرگریان کەم بێتەوانێ بەڵام عادەتەن ئەوە شتێکی کاتیە بۆیە ئەگەر زۆر زەڕور نەبێ لە پێش تەمەنی سێ ساڵیەوە وا باشە ئەنجام نەدرێت. بەڵێ دکتۆر بابەتێکی تر حەزم کرد پرسیاری لەسەر کەم ئەویش بابەتی لایەنی خێزانی و بۆماوەییە ئەگەر بۆ نمونە خێزانێک خاوەنی دوو مناڵ بن منداڵی یەکەمیان واتە نۆبەرەکەیان نەشتەرگەری لابردنی لەوزەتێنی بۆ کرابێت بە یەک بە یەکێک لە هۆکارانی بەڕێزت باست کرد مەرجە مناڵی دووەمیش یان ئەگەری هەیە مناڵی دووەمیش بە هۆکاری ئەوەی هەر سەر بەو خێزانەیە تووشی ئەم گرفتە بێت لەو تەمەنەی کە براکەی پێشتر نەشتگەرەگەری بۆ کرابێ؟ بەڵێ ئەوەی کە تێبینی ئەکەین زۆر زۆر جار ئەو خێزانانەی کە نەشتەرگەریان بۆ کراوە یاخود دایک و باوکەکە یەکێکیان یاخود مناڵەکانی تریان کەسەکانی تریشیان زیاتر پێویستیان بە نەشتەرگەریە و وەگەڵێت ناڕەحەتی و معاناتی زۆرتریان هەیە لەگەڵ لەوزەتێنەکانیان لە چاو عایلانەی ترا کە کەسی تریان کێشەی لەوزەتێنیان نەبووە. لەبەرئەوە توانین بڵێین بەڵێ پەیوەندییەکی بۆماوەیی هەیە و تێبینی ئەکرێت لە هەوکردنی لەوزەتێنەکانە. بەڵێ دکتۆر ئەگەر باسێک لە ئەوەت کرد کە مناڵی تەمەن سەروو سێ ساڵ با بڵێین نەشتەرگەریەکەی بۆ ئەنجام ئەدرێت زیاتر لە 4 ساڵ و ئەوانەیە و بەڕاستی ئەمانە مناڵەکانن کە زۆر هۆشداریان نییە بۆ ژیان هێشتا بە تەواوەتی گەشەیان نەکردووە و قورسە لەسەر دایک و باوکان بتوانن دوای ئەنجامدانی نەشتەرگەریەکە منداڵەکە هۆشیار و ئەهوەن کەنەوە لەو حاڵەتەی کە هەیەتی. جا ڕێنمایی تۆ بۆ بەڕێزتە بۆ ئەو دایک و باوکانە چییە کە بۆ نمونە مناڵەکانیان لە تەمەنی سێ ساڵ بۆ سەرەوەیە و نەشتەرگەریان بۆ مناڵەکانیان ئەنجام ئەدرێت پێویستە چی بۆ بکەن لە دوای نەشتەرگەرێکە بۆ نمونە ئەو مناڵە لەوانەیە هەنێ خواردنی تایبەت هەیە کە خۆی گونجاو نەبێت لەو کاتەیا بیخوا چ هیچ شتێکی تایبەت هەیە لە دوای نەشتەرگەرێکە بڵێی لە مناڵی 4 ساڵ و سەروتر یاخود کەمتر تایبەت بێ بە ئەوان؟ بەڵێ خۆشبەختانە ئەوەی کە تێبینی کراوە باسی ئەو ماک و مەشاکیلانەی کە دروست ئەبن دوای نەشتەرگەری لە مناڵانە کەمترە بە چاو گەورەکان. دیارە یەکێک لە هۆکارەکانی ڕەنگە ئەوە بێت کە مناڵ لە ڕووی فیسیۆلۆجی چاکبوونەوەی برینەکانی سەریعترە و حەجم و قەبارەی ئەو برینانەش کە دروست ئەبن لە دوای ئەنجامدانی نەشتەرگەری مناڵ بچووکترە وەک لەوەی لە کەسێکی گەورایە، لەبەرئەوە زۆر جار ئازار، خوێنبەربوون یاخود ئەو مەشاکیلانەی کە هەیە لە دوای نەشتەرگەری ئەنجامەدرێ لە مناڵانە زۆر کەمتر تێبینی ئەکرێ، لەبەرئەوە مناڵ زۆرینەی کات ئەوان ئازاریشیان کەمترە زووتر چاکەبنەوە. ئەمە وەکو توانای مناڵەکە خۆی لەگە گەورەیەکە فەرقی هەیە. ئەوەی کە هەبێت عادەتەن ئێمە لە هەفتەی یەکەما پێڵێن کە ئەو مناڵە وا باشترە لە ژێر چاودێری دایک و باوکیەوە بێ لەلایەن کەسە نزیکەکانیەوە چاودێری بکەن بۆی کە خواردنێک نەخوات یاخود نزیک نەبێتەوە لە کەسێکی نەخۆش تاوەکو لەو کاتەیە تووشی نەخۆشیەک و هەوکردنێک و شتێکی وا نەبێت چونکە بە شێوەیەکی گشتی تووشی هەندێک لە وشکبوونەوە، دابەزینی کێش، ئازار، زیاتر لە ڕووی نەک جەستەیی لە ڕووی سایکۆلۆجیشەوە بەڕاستی پێویستیان بەوەیە کە نزیکێک و چاودێرێکی باشتریان بکرێت نەوەک بۆی بە ئازارێک و بە نەشتەرگەریەکەوانێ تۆ بینێریتەوە بۆ حەزانە یاخود بۆ قوتابخانە و دیوێکی تریشی هەیە ئەم بابەتە بەڕاستی ئەویش ئەوەیە کە نەشتەرگەریەکە زۆر جار هەبێ ئەو مناڵانە تێبینی کراوە لە ڕووی دەروونیەوە تووشی هەتا گەورەکانیش تووشی جۆرێک لە ترس و تووشی جۆرێک لە خۆمۆکیە بن تێبینی کراوە لە دوای نەشتەرگەری ئەم حاڵەتانەش هەیە لەبەرەوە ئەو بوونی ئەو پەیوەندی و ئەو پاڵپشتیە خێزانیە سوودی زۆرە. باشە دکتۆر یەکێکی تر لەو بابەتانەی کە حەزم کرد باسی کەین ئەگەر کەسێک لە لە تەمەنی منداڵیە پێویستی بە لابردنی لەوزەتێن بووبێ واتە پێویستی بە نەشتەرگەری بووبێ بەڵام بە هەر هۆکارێ بێ نەیکردبێ ئیتر پشتگوێ خستن بێ دواخستن بێ یان هەر هۆکارێکی تر بێ تەمەنی گەیشتۆتە تەمەنێکی گەورە و پێگەیشتوو ئێوە چۆن مامەڵە لەگەڵ ئەم کەسەیا ئەکەن ئایا هەمان شێوازی نەشتەرگەری و مامەڵەکردنە چۆنە بە شێوەیەکی گشتی ئەم بابەتە؟ لە ڕاستیا توانین بڵێین زۆرینەی جار نەشتەرگەریەکانمان بۆ باشترکردنی جۆری ژیانی ئەو کەسەیە. لەبەرئەوە ئەو مناڵ ڕەنگە لە تەمەنی مناڵیا ئەو کەسە بەم کۆمەڵی معاناتەوە ژیابێ بۆ نمونە بە هەوکردنەوە بە چەند جار دووبارە بوونەوەی ئازار و تا و قوڕکێشە و هەندێ جار هەوێ لەوانەیە تووشی هەوکردنی گوێکان بووبێ چەند هەفتە توانای بیستنی کەم بووبێتەوانێ لەگەڵ تێپەڕبوونی تەمەنا ئەم حاڵەتانەی تێپەڕاندبێ و گەیشتبێتە حاڵەتێکەوە کە ئێستا ئەو ماک و نیشانانەی لەسەر نەمابێ. ئێمە ئەگەر پشکنینی بۆ کەین، ئەگەر ئەو کەسە بزانین هەچ ناڕەحەتی و معاناتێکی هەیە لەگەڵ لەوزەتێنەکانیا، عادەتەن لە گەنجانە زیاتر لەوانەیە مەوزوعی بۆنی دەم و هەوکردن و ئازار و یانی هەندێک لەو شتانەی مابێت کاتێک کە دڵنیا بینەوانێ لە هۆکارەکەی کە لەوزەتێنەکەی ئەکرێت لە تەمەنی گەورەیشا هەوڵی بۆ بدرێت لاببرێ. هەندێک کەسیش هەیە ڕەنگە لە مناڵیا زۆر کێشەی هەبووبێ بەڵام لە گەورەییا هیچ موشکیلەی نەمابێت و یانی هیچ کێشەی نەبێت لەبەرئەوە پێویست ناکات نەشتەرگەری بکات و لای ببات. بەڵێ زۆر باشە دکتۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ لەگەڵمانا بووی بە شێوەیەکی گشتی سپاس بۆ کاتی بەڕێزت. زۆر سپاس بۆ ئێوە دەستان خۆش بێت. بەم شێوەیە بە شێوەی گشتی هاتینە کۆتایی بەرنامە و بڕگەی ئەمڕۆمان هیوادارم سوودێکتان لێ بینیبێ و هەتا بابەتێکی تری تەندروستی هەر شاد بن و تەندروست باش بن خواتان لەگەڵ بێ. شاد و بەختەوەر بن ئەزیزانم هیوادارم هەموو کاتێ هەر تەندروست باش و دڵخۆش بن خواتان لەگەڵ بێ.